بینەرانی بەڕێز سڵاوتان لێبێت. ئایا کێ بەرپرسیارە لە ئاڵۆزیەکانی ئەم چەند ڕۆژەی شاری سلێمانی؟ دەسەڵات یان ئۆپۆزیسیۆن یان ڕەفتاری ژمارەیەک خۆپیشاندەر؟ ئەوەی دۆخەکە بەرەو توندوتیژی و ناسەقامگیری دەبات، گوێنەگرتن و خەونی خۆسەپاندنی دەسەڵاتە یان هەڵپەی سیاسی ئۆپۆزیسیۆن یا ڕەفتاری نەگونجاوی ژمارەیەک خۆپیشاندەر؟ ئایا دوای تێپەڕبوونی نزیکی دوو مانگ بەسەر خۆپیشاندەرەکان خۆپیشاندانەکانی شاری سلێمانی کوردستانە ئیرادەیەکی ڕاستەقینە هەیە بۆ چاکسازی لە سیستمی سیاسی حکومڕانی کوردیە یان بە پێچەوانەوە خەونی ڕاستەقینەی دەسەڵات گەڕانەوەی دۆخی کوردستانە بۆ پێش حەڤدەی شوبات؟ ئایا گرنگترین ئەو ئەنجامانە چییە لە ناو ژیانی سیاسی و کۆمەڵاتی کوردستان ئەکەوێتەوە؟ ئەنجامێک بەرەو دیموکراتیزەبوون و ژیانێکی مەدەنی هەنگاوەنێ یان دروستکردنی عونفی کۆمەڵایەتی، توندوتیژی کۆمەڵایەتی و ناسەقامگیری سیاسی؟ بۆ ئەم بابەتە میوانداری بەڕێزانمان کردووە کاک ئازاد جوندیاری لە پرسراوی مەکتەبی ناوەندی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان، هەروەها بەڕێز کاک شوان محەمەد سەرنووسەری ڕۆژنامەی ئاوێنە. بەخێرهاتنی هەموو لایەکتان دەکەم. لەگەڵمان بن دوای ئەم ناوبڕینەوە لاتان بۆ تەواوکردنی گفتوگۆ. هاوڵاتیان ئەڵێن خەڵک دەمانچەی دەرهێناوە. جارێکی تر سڵاوتان لێبێت کاک ئازاد سەرتا دەمەوێت لە بەڕێزتەوە دەست پێ بکەم بە بۆچوونی تۆ هۆکاری ڕاستەقینەی گرژیەکانی ئەم چەند ڕۆژەی شاری سلێمانی بۆ چیە گەڕێنیتەوە؟ من بەر لەوەی وەڵامی ئەو پرسیارەی جەناب بدەمەوە ئەمەوێ پیرۆزبایی دەست بەکاربوونەوەی کەناڵەکەتان لێ بکەم لە ڕێگەی بەرنامەکەوە لە هەموو بەڕێوەبەر و کارمەندانی کەناڵەکە سپاس. و هیوادارین کە ببنە ژمارەیەک لەو ژمارە باشانەی کە لە کوردستاندا لە ڕووی میدیاییەوە کاری پرۆفیشناڵی ئەکەن و ئەتوانن دەورێکی باش بگێڕن لە گەیاندنی ڕاستیەکان و زانیاریەکان وەک خۆی بۆ خەڵک. بە ناوی کەڵان گوڵەکەشمانەوە سپاس. زۆر سپاس. لە ڕاستیدا من و ئێمە پێمان وایە کە ئەوەی بۆتە هۆی بارگرژی و تێکدانی بارودۆخەکە ئۆپۆزیسیۆنە. ئەم قسەیەشمان تەنیا بۆ ساغکردنەوەی قسەیەکی سیاسی نییە، ئێمە وەکو ئیتیلافی حکوومی بۆ ساغکردنەوەی قسەیەکی خۆمان نییە، یان تەنیا بۆ ئەومان نییە کە ئێمە لە دەسەڵاتین و ئەوان لە ئۆپۆزیسیۆن هەر دەبێ ئەمە بڵێینەوە. بەڵگەمان هەیە بۆ ئەمە. بەڵگەکانمان بریتین لەوەی کە پێشی دەستپێکردنی خۆپیشاندانەکان ڕووداوی تر چی هەبووە؟ بەیاننامەکەی بزوتنەوەی گۆڕان کە ئێمە ئەو کاتەش وەکو پرۆژەی ئینقلابێک بە خەڵکمان ناساند و وەڵاممان دایەوە و ڕوونمان کردەوە ڕووداوی خۆپیشاندانەکان دوای ئەوە دێ یانی نەخشە ڕێگاکە نەخشە ڕێگای ئۆپۆزیسیۆنە بە تایبەتی هی گۆڕان. بەڵێ بەڵام کاک ئازاد بۆ ناڕەزایی خۆپیشاندانەکان نەخەنە ئەستۆی ئۆپۆزیسیۆن یان بزوتنەوەی گۆڕان لە کاتێکا دەسەڵات لە هەرێمی کوردستانە سیستمی سیاسی حکومڕانی کوردستان بە درێژایی 20 ساڵی ڕابردوو یەک ژمارەیەکی یەکجار زۆر گەندەڵی کەڵەکە کردووە ژمارەیەکی یەکجار زۆر لە سەربەخۆ نەبوونی دادگا لە نەعەدالەتی کۆمەڵایەتی لە باش نەبوونی گوزەرانی خەڵک لە دابین نەکردنی سادەترین پێویستیەکان کە ئاو هەموو ئەمانە نابێتە هۆی کە خەڵک بێتە سەر جادە و خۆپیشاندان بکات. کاک ئومێد ئەو هەموو قسە خستە سەر یەکتر کەڵەکە کردنە ڕاست نییە هەموو شتێک نسبیە مقاڕنەیەکی بە زەمەنێکی تر تۆڵی خراپی گوزەران وەرە پێم بڵێ با بچین ئێستا بەیەکەوە بگەڕێین کامیراکاتان بنێرن لەسەر ئەزمڕەوە تەماشای سلێمانی بکەن وە وێنەی کۆنتان کۆنمان هەیە ئەگەر ئێوە نیتانە ئێمە ئەتاندەرێ پیشانی بینانەی بدەن سلێمانی پێشی دە ساڵ چی بوو ئێستا چییە پێشی پێ ساڵ چۆن بوو ئێستا چۆنە هەر بۆ نمونە ژمارەی ئەو ئەو سیارانەی کە لە کوردستاندا هەن کە بەشێک نیشانەیەکە لە نیشانەکانی جۆرێک لە باشبوونی گوزەرانی خەڵک جاران ڕەنگە بە بنەماڵەیەک دوو سیارەیان هەبێت ئێستا ماڵ ماڵ هەیە بەڵام بەڵام کاک ئازاد کاک ئازاد ئێجازەم کێشەکە لەسەر ئەو بۆ یەک شت ڕاست بۆ یەک شت ڕاست کەمەوە هەر ژماردنی. ژماردنی شت بەسەر یەکەوە نەبوونی ناعەدالەتی نەبوونی خراپی گوزەران ول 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 ئەوە بەسەر یەکەوە ڕاست نییە ئەمە منطقی تیا نییە یعنی ئەگەر بۆ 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 کەسێکی ڕاست بێ بۆ مقدمی بەرنامەیەک ڕاست نییە بۆچی ئەبێ ئەبێ ئەمە تهدید بکەین بەڵێ ئەم ئەزمونەی ئێمە نەواقسی زۆری تایە نەواقسی بنیەوی تایە ڕاستە بەڵام هەچی لەم وڵاتێ هەچی مستەلەحێک هەیە کە پەیوەندی بە دەسەڵات و بە کۆمەڵەوەیە تۆ هەمووی بەسەرێکەوە ڕیزگەی یەک دوو سێ دە بیسی کەواتە وێرانە ئەم وڵاتە بۆ حسابی تۆ بێ کەواتە ئێمە ئەسڵەن هیچمان نییە کەواتە ئەسڵەن ئێمە نا کاکە خەڵکی ئەم وڵاتە کە خۆی بەشدارە لە لە پرۆسەی بنیاتنانی ئەم وڵاتەدا یعنی ئەمە ئێوە ئێوە ئەوان حسابی ئەکەن بەس ئەوە ڕەئی خۆتان ئەوە ڕەئی حزبەکەشمە بە سەدان سەرمایەداری ئەم وڵاتە بەشدارە لە بەرەو پێشەوە بردننی وڵاتەکە و ئاوادانکردنەوەی وڵاتەکە ئێوە هی ئێمە ناکە دەسەڵاتین یان معارزە هی ئێمە ناکە دەسەڵاتی ئەوێ قازانجی ببوورە قەدەوەی وەکو پێشکەشکارێک ڕەئی ئەو هاوڵاتیانە ئەڵێم کە من لێرە نوێنەرایەتیەکەم ئۆکەی ئۆکەی من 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 قسەم لەسەر تۆ نییە یعنی کەوا ئەڵێم ئەم لە ڕێگەی تۆ قسە بە خەڵکی کەش ئەڵێم ینی بە سەدان و بە هەزاران خەڵک بەشدار بووە لە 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 ئاوەدانکردنەوەی ئەم وڵاتە لە دەرەوەی سوڵتە. هەزاران خەڵکی لادێ چۆتەوە بە کوولەمەرگی خۆی لە بیدایەتەوە دوای دوای ڕزگاربوونی لە لە ڕاپەڕینی نەوەتویەکدا چۆتەوە کوخی بنیات ناوەتەوە کوخەکەی کردووە بە خانوویەک یعنی معارەزە و ئەو خەڵکانەی کە بە وردی تەماشای مەسەلەکە ناکەن ئەیانەوێ نەک جوهری سوڵتە جوهری هەموو خەڵک ویسای بکەن بە سفر پێی وایە ئەمە ڕاست نییە. زۆر سپاس کاک شوان پێم خۆشە ڕای بەڕێزت بزانم لەسەر هۆکارەکانی ئەو ئەو بارگرژیە خوێندنەوەی تۆ بۆ ئەو چەند بارگرژەی کە لەو ڕۆژانە ڕوویە. بەڵێ ئەگەر ئێمە سەیری بارودۆخی کوردستان و عێراقیش بکەین دوای ڕوخانی بەعس ئەگەر خەڵکی کوردستان و ئەو نوخبە کاریگەرەکانی ناو کۆمەڵگای کوردی لە سەردەمی پێش ڕوخانی بەعسا تا ڕادەیەک هەستیان بە مەسولیەتێک کردبێ کە هەڕەشەیەکی سیاسی لەسەر سیاسی و سەربازی لەسەر بارودۆخی کوردستان هەیە بەڵام لە دوای ڕووخانی ڕژێمی دیکتاتۆریەوانێ من پێم وابێ ئەو نوخبانە وردە وردە کەوتنە گوزارش کردن لە خۆیان کەوتنە ناڕەزایی دەربڕین و من بەڕاستی لەگەڵ بۆچونی کاک ئازادا نیم کە ئاماژە بۆ کات کە زیاتر ئەمە ئۆپۆزیسیۆن بیکات ئەگەر ئێمە سەیر بکەین لە 2005 و 6 و 7 هەر لە مۆنیمێنتی هەڵەبجەوانێ تا خۆپیشاندانەکانی گەرمیان و دەربەنیخان و سلێمانی ئەوانە هەلومەرجێکی بابەتی هەبوو کە ئەو نوخبانە جاران ئەوانەی کە ئەمڕۆ لە ئۆپۆزیسیۆنن زۆران لەناو دەسەڵاتا بوون و داکۆکیکەری سەرسەخت بوون لە دەسەڵات، ئەو خەڵکانە خۆپیشاندانیان کرد و هاتنە سەر جادەکان و هەمووشان داواکاری هەنووکەییان هەبوو، چاکردنی بارودۆخی ژیانیان، دامەزراندن، نەهێشتنی گەندەڵی، کۆمەڵێ داواکاریان هەبوو. ئەمەی لە ئێستە ڕووەیە هەلومەرجێکی ناوچەیی هەیە. کوردستان لە ڕووی سیاسیەوانێ لە دوای ئینتیخاباتی پەرلەمانی کوردستانەوانێ بارودۆخێکی سیاسی نوێش هاتۆتە ئاراوانێ و ئەم هەلومەرجە سیاسی ئەمڕۆ ناوچەکەی گرتۆتەوانێ لەگەڵ ئەو بارودۆخە ناوخۆی کە لە کوردستانە هەیە و ئەوەی جەنابەت ئاماژە پێدا ناعادالەتی نەبوونی شەفافیەت بە هەزاران گەنجمان هەیە بێ ئیش ئەمانە هەمووی ئەم هەلومەرجانە تێکەڵ بوون ئاوێتەیەکیان دروست کردووە ئۆپۆزیسیۆنیش ئیسفادە هەم لە هەلومەرجە ناوخۆیەکە ئەکا هەلومەرجی ناوچەکەش ئەکا. ڕێیانی کە ئەمە ئۆپۆزیسیۆن دروستکەر و خوڵقێنەری ئەم ناڕەزایەتیانەیە نا من قەناعەتم وایە خۆپیشاندانێکی خۆڕسکی خەڵکە دژ بەو شێوازە خراپەی بەڕێوەبردن. ئێمە ئەگەر بیر بکەینەوە حەتا ئینتخاباتی پەرلەمانی کوردستان ئۆپۆزیسیۆن ئیسفادەیەکی باشی لە ناڕەزایی و بێزاری خەڵک کرد ئێستاش هەمان شێوەیە هەلومەرجێکی بابەتی هەیە خەڵک ناڕازییە خەڵک ئەوەی کە لە ساڵی 91 و 92 خەڵک پێی ڕازی بێسە بەوە ڕازی نییە ئەو خەڵک بەوە ڕازی نییە کە بەس هەزاران گەنج خوێندن تەواو کات تەعین نابێ یا فرەسی عملی لە بەردەمان نیە جا لە کەرتی تایبەت بێ لە کەرتی حکومی بێ ڕازی نییە بەوەی کە حیزب تا ئێستا احتیکاری بەشێکی زۆری ئابووری وڵاتی کردبێ تا ئێستا کۆمەڵێک ناشەفافی لە مەجای بوجا هەبێ ئێمە وردە وردە کۆمەڵگایەکمان هەیە هەست دەکەی ئەگەر بەراوردی کەی بە ئاستی پێشکەوتنی حیزبەکان کۆمەڵگاکەمان نازسترە لەبەرئەوە ئەبێ پێشبینی ئەوە بکەین کە ئەم خۆپیشاندانانە بەردەوام ئەبێ ڕاستە ئۆپۆزسیۆن ئیسفادەی لێکا بەڵام زۆر جار ئۆپۆزسیۆنیش ویستوێتی دەستەمۆی زۆر بکا زۆر و سوپاس زۆر خراپیش سوپاس مامەڵەی زۆر لەگەڵا سوپاس زۆر کردووە. سوپاس کاک ئازاد کاک شوان ڕای وایە کە ئەوە ئۆپۆزسیۆنە ئەیەوێ سوود لەو ناڕەزایەتیانە وەربگرێت نەک دروستکەری ڕاستەقینەی ناڕەزایەتیەکان بێ ئەوە ئۆپۆزسیۆن نییە خەڵکەی دەستە جادە بەقەد ئەوەی ئۆپۆزسیۆنە ئەیەوێ سوود لە هاتنە سەر جادەی خەڵک وەربگرێت. لە ڕاستیدا ئەگەر قسە لەسەر ناڕەزایەتییە، ناڕەزایەتی کاک شوان ئیشارەتی پێدا لە زۆر لە تاریخێکی لێ پێشتردا هەیە بەڵام ئەوە ئێمە پێویستمان بە ئیعادەی تاریفی ئۆپۆزیسیۆنیشە یعنی کاک شوان باسی ئەوەی کرد کە لە لە پێ ساڵ چوار ساڵ پێشی ئێستاش اعترازات هەبووە و بەشێک لەو برادران ناوێکێکی بوونە بەڵام بەرنامەی بوون بە بە معارزە و بەرنامەی بمبورن شکاندنی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ نمونە وەکو وەکو تەڕەفێک لە تەڕەفەکان ئەڵێم ئەو بەرنامەیە لە ناو لەلایەن ئەو برادرانەی کە ئێستا قیادەی گۆڕانەکەن بەرنامەیەک نیە لەو ڕۆژەوە دەستی پێکرد بێ کە چوونەتە دەرەوە بەرنامەیەکە زووترە بۆیە پێویستمان بە خوێندنەوەی تاریخ و یعنی ئاری تەعریفی معارەزەش هەیە بەڕاستی معارەزە هەر ئاوا بە گۆترەی باسی لێوە نەکەین اعتراضات هەیە بەڵێ هەبووە. یانی معارەزە چیە؟ معارەزە ئەو کەسە نییە کە خەونی وەرگرتنی دەسەڵاتی هەبێ لە ڕێگەی ئەو ئەسالیبە مەدەنیانەی کە هەیە. کەس ڕێگەی لەوە ناگرێ و پێم وابێ ئێمە ئەگەر ڕێگەش بگرین لەوەی کە بە یانی ئەمە ئەوە بە ناگەیەنێ کە ڕێگەی ئێوە شارستانیانە و بە ڕێگەی معارەزەیەکی دیموکرا. دەستەمۆتان قبوڵە کە موتیع بێ و مووچەیەک وەربگرێ و بیخوا و بەبێ ئەوەی خەونی ئاڵوگۆڕی دەسەڵاتی هەبێ. نەخێر ئەمەش کەمکردنەوەیە لە شەئنی بەشێک لەو ئەحزابانەی کە لە کوردستاندا هەن و لە زۆر خاڵدا لەگەڵ معارەزەی ئێستادا کۆک نین، ئەوان ئەیانەوێ بەو تەریقەیە سووکیان کەن و بەو تەریقەیە ئیهانەیان کەن بڵێن ئێوە دەستەمۆن. لە ڕاستیدا ئەمە ئەمە بەو شێوەیە نییە کاک ئومێد گیان. من پێم وایە کە ناڕەزایی خەڵک هەیە، گەندەڵی هەیە، ئەمن لە جملەیەکدا وتم لە بدایەتەکەی وتم حتا لە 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 ستراکتۆری سیستەمی ئێمەدا نەواقسی زۆر مهم هەیە پێویستی بە چارەسەرکردنە. ئەمە قسەمان لەسەر ئەوە نییە ئەمە چارە بکرێ یان چارە نەکرێ، قسەمان لەسەر ئەوەیە، قسەمان لەسەر ئەوەش نییە خۆپیشاندان بکرێ یان نەکرێ، قسەمان لەسەر ئەوەیە کە خۆپیشاندان چۆن بکرێ. ئێمە قانوونێکمان هەیە، قانوونەکە دەرکراوە، ڕاستە بەشێک لە خەڵک پێی ناڕازییە، ڕاستە موعارەزە پێی ناڕازییە، بەڵام ئەمە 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 بەو مەعنایە نییە کە ئەبێ کە ناڕازی بوو تەجاوزی ئەو قانونە بکرێ. من سوئالێک ئەکەم قانونێک هەیە هی عێراقە بە پێی دەستوری عێراق هی ئێمە نییە ئێمە نەمانتوانیوە کاک تەجاوزی ئازاد بکەین ببورە کاک ببورە ئازاد ئەمە ببورە ببورە جوملەکەم تەواو کەم بەڵێ. کاکە جوملەکەم تەواو کەم قانونێک هەیە لە عێراق بە پێی دەستوری عێراقی ئەڵێ هەر کەسێک کچ ژن کە بیەوێ بچێتە دەرەوە ئەبێ وەلی ئەمرەکەی لەگەڵی بێ بڕوا ئایا ئەو برادەرانەی کە ئێستا ئەڵێن ئێمە قانونی خۆپیشاندان کە منیش مولاحەزاتم لەسەری هەیە، ڕەنگە خەڵکیش مولاحەزاتی لەسەری هەبێ، قبوڵمان نییە لەبەر ئەوە ئیلتیزامی پێوە ناکەین، ئەی بۆ ئیلتیزام بەو قانونەوە ئەکەن؟ ئەی بۆ کە بیەوێ بچێتە دەرەوە ناتوانێت تەجاوزی ئەم قانونە بکا بڵێ ئەوە من سواری تەیارەکە بووم و ڕۆیشتم و من گوێم بەو هینە نییە؟ قانونێک هەیە قانونی موزاهەراتە، ئەو قانونە ئێستا کارپێکراوە، معارەزە و غەیری معارەزە لە مستەوای ئەحزاب و لە مستەوای ئەفرادیش معارزیشدا بۆیان هەیە تێکۆشانی جۆراوجۆر بکەن بۆ گۆڕینی ئەم ئەم زۆر بەڵام سوپاس ناتوان زۆر سوپاس تەجاوز کاک بکەنە شوان ئەو سەری قانونەی کە ئەو ناتوان لەبەر قانونەی کە چاوی نەگرن لە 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 ئەنجامدانی کاک زۆر خۆپیشانداندا. سوپاس ئەو قانونەی کە ڕێگا تەنزیمی خۆپیشاندانەکە لە هەرێمی کوردستانە بە بۆچوونی تۆ لە ئەزموونی هەرێمی کوردستان لەوەی ئێستا بینیومانە و پێشتریش و لە شوێنی تریش ئایا ئەوە هێمایەکە بۆ تەنزیمکردنی مزاهرە یان قۆرخکردن و بۆچوونت چیە لەسەر؟ ئێوە خۆتان ئەزانن یانی کاتی دەرچوونی ئەو یاسایە من پێم وابێ ناڕەزایەکی زۆر و بێزاری و ڕەخنەیەکی زۆری ڕووبەڕوو بوانێت چ لە میدیای ئەوانەی ئۆپۆزیسیۆنە و چ لەو میدیانەی کە بە میدیای ئەهلی نۆمانە ئێوە خۆتان ئەزانن ئەو ڕووبەڕووی ناڕەزایەکی زۆر بوانێ و من پێم وابێ ئەو قانونانەی کە لەم فترە پەرلەمانیا دەرچوو لەم دوای انتخاباتی پەرلەمانی کوردستانانێ قانونێکە بەڕاستی بە دوو بە دوو ئیتیجاهی جیا دەرچووە و نەبۆتە هۆی ئەوەی کە بگا بە تەواوەتی، نەبۆتە هۆی ئەوەی کە بتوانێت گوزارش لە هەلومەرج و داواکاریەکانی خەڵکی کوردستان بکات. هێزەکانی دەسەڵات بە بەردەوامی بە ڕۆحیەتی زۆر زۆرایەتی و کەمایەتی مامەڵیان کردووە. هێزەکانی ئۆپۆزیسیۆنیش بە زاویەیەکیانە بردووە کە نەکراوە نەوعە خاڵێکی تەوفیقی بدۆزێتەوانێ بۆی یاسایەک بێ بەلانی کەمەوە گونجاو بێ. دوور مەڕۆ ئێمە زۆر جار باسی ئەوەی یاسای ڕۆژنامەگەریەکەین ئەڵێین یاسایەکی گونجاوە بریا ئەمە یاسای خۆپیشاندانیش یاسایەکی گونجاو بوایە و زۆر یاسای تریش کە لە کوردستانە دەرەچێ وەکو یاسای داواکاری گشتی ئەوانە هەروەها یاسایەکی گونجاو بوونایە بەڵام ئەم ئیستقتابی لەناو پەرلەمانی کوردستانە هەیە و تا ئێستاش بەردەوامە من پێم وابێ ئەوە ئەو سیستەمی پەرلەمانی ئێمەی بەرەو ئیفلیجی بردووە تۆ و ڕاچێ ناگەینە لەسەر خاڵێ ئەمە ئیتیزام نەکردن بەو قانونەوە بە بێقانونی و بە سەیری کە ڕێیەکی ئەست هەلومەرجێکی زۆر جار تۆ قوانینە دانێ ئەبێ پێش ئەو قانونە وا دابنەی پێش پێشکەوتنی کۆمەلگا بکەوێت چونکە قانون تۆ بۆ ڕۆژێکی دانانەی تۆ بۆ بۆ ئەوەی دانەی کە لە ئایندێکی درەنگترا دەستکاری بکەی بەڵام من قەناعەتم وایە ئەو هەلومەرجەی ئەمڕۆ لە کوردستانە هەیە و حتا لە هەولێریشە ئەگەر ئەو ڕێگریانە کە هەیە ئێستا لە بەردەم خۆپیشاندانوانە ئەوانە لا ببرێ ئەو تۆبزەی کە پارتیکە لەسەر خەڵک لا ببرێ من قەناعەتم وایە قانونە کۆنەبێ تەلەف ئەبێ چونکە زۆر جار کۆمەڵگا دڕ بە شتەکانە یا کۆمەڵگا تەجاوزی شتەکان ئەکات و ئەبێ یاسای بۆ بگۆڕیت ئەوەی ئەمڕۆ لە کوردستانە هەیە پێویستی بەوە هەیە ئەو یاسای خۆپیشاندانە بگۆڕێت و ئەو یاسایە کاری پێ نەکرێت چونکە بە عەمەلی دەرکە و کۆمەڵگای ئێمە ئەو شێوە یاسایی پێ قبوڵ نییە اینجا لەوانەیە برادانی دەسەڵاتی سیاسی بڵێن کاکە ئەو ئۆپۆزیسیۆن پێ قبوڵ نییە بەڵام نوخبەی زۆری ئەم کۆمەڵگایە نوخبە ڕۆشنبیرەکەشی پێیان قبوڵ نەبوو بۆیە بەڵام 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 ڕۆشنبیر نوخبەی ڕۆشنبیر تەعبیر لە هەموو ئارای خەڵک ناکا من ئەمەوێ شتێک بڵێم بەڕاستی. زۆر لە برادران بە تایبەتی کاک شوانیش لۆ وا قسە ئەکا و زۆر لەوانەی کە مەحسوبن لەسەر نوخبەی ڕۆشنبیر بە شێوەیەک قسە ئەکەن کە ئەڵێن خەڵک بە مطلقەتی قسە ئەکەن کاکە منیش خەڵکم هەیە ئێستا تۆ باسی ئیستقتابی ناو پەرلەمانت کرد لە مجتەمەعیشدا ئیستقتاب هەیە خەڵکی من هەیە خەڵکی تۆ هەیە خەڵکی معارەزە هەیە خەڵکی ئۆپۆزیسیۆن هەیە ئەمە ڕاست نییە مستەڵەحانە بۆ مطلقێتە ئەمە ئەسڵ ئیحایەکی بمبورە یعنی کاک شوان ئیحایەکی چەواشەکارانە ئەداتە خەڵک بەوەی کە وتت خەڵک ئیزەن کەواتە لە ئەلفی خەڵکەوە لە کوردستان هەتا یائی خەڵک لەو چوارچێوەی ئەو ئەو جملەیە ئەو کەلیمەی تۆدا دێتەوە کە هێنە بەداخەوە ڕۆشنبیرانی کە لە کوردستان لە ڕۆشنبیرانی گەورەش بەو شێوەیە من نازانم من نازانم من نازانم لە عدەمی دیقەوە بەکاری دێنن یان بە مەقسود زانی کاک ئازاد ئەگەر بێینە سەر قسەکانی بیدایەتی تۆ تۆ هەر خۆت وتت ناعەدالەتی هەیە ناشەفافیەت هەیە گەندەڵی هەیە ئێ خەڵکی شەواڵێ ئەو خەڵکی کە من و تۆ منیش باسێکەم ئەڵێم خەڵک خەڵک ئەواڵێ بەڵام گرفتی گەورەی ئێوە یەکێتی و پارتی گرفتی ئێوە ئیرادە نییە بۆ چاکردنی ئەمە ئیرادە نییە ڕاست نییە ئیرادە هەیە ئاخر ڕاست نییە ئیرادە هەیە کاک کاک بەڵگەمان هەیە بۆ ئیرادە. ئا، کاک ئازاد بەڵگەمان خۆ من هەیە بۆ ئیرادە. کاک تۆ دوو ئازاد بەڵگەم بۆ بێنەوە کە باش ئیرادە نییە. بەسەر چاو بەسەر تۆ چاو دوو بەڵگەم کاک بۆ بێنەوە ئازاد کە ئیرادە نییە. ئێستا هەموویت بۆ ورد دەکەمەوە کاک ئازاد یەکەم ئێمە 20 ساڵیکە گەنجی ئەم وڵاتە من 91 کوڕێکی گەنج بووم ئێستا پیر بووم 20 ساڵیکە چاوەڕێی تۆ ناکەم بەڕاستی وەڵا تۆ ئیسلاحاتم بۆ بکەی من ئیسلاحاتی سەریعم ئەوێ، هەلومەرجێک هەیە لە کوردستانا، هەلومەرجێکی ناوچەیی و جیهانی هەیە لە مەنتیقەکە، پێویستمان بەوە هەیە گۆڕانکاری زۆر بە پەلە بکەین. یەکێتی و پارتی من هەست دەکەم چ وەک حیزب، چ وەک ئەو حکومەت و مۆسسانەی بە تۆ دەستیانەوەیە تۆ لە پرسیارەکەی من یارمەتیم لات با. دا کاک شوان. من ئەڵێم تۆ لە ئەڵێی ئیرادەیەک ئیرادەیەک نییە. ئا من پێت من ئەڵێم ئەڵێم ئەوەشی دوو بۆ ورد بەڵگەم بۆ دەکەمەوە. بێنەوە کە ئا ئیرادە بەسەر نییە. چاو، کاک بەسەر ئازاد چاو. ئیراد ئەوە بۆت ئەهێنمەوە. بەڵێ. ڕەبتەکەینەوە بە خۆپیشاندانەکەوە. لە خۆپیشاندانا ئەوەی کرا کرا لە حەڤەی مانگا. لەوانەیە من بۆ خۆم شەخسی بە حەیاتی گەندەڵی ئەوەی لە ناو کۆمەلگایە بەوە نابینمەوانە چارەسەرەکەی بەرگرتنە مەقەڕێ بێ و ئەبێ ئەم حرەکەی ئەم خۆپشاندانی هەیە حرکێکی گەورە بکرێ شامل بکرێ فیاتی جیاجیا بەشداری تیا بکەن بتوانێت شەل بخاتە زۆر مؤسساتی حکومەتوانێ بەڵام سەرباری ئەوە وردی بکەینەوەم قەزەیە ئەوە چەندین خۆپیشاندەرن کە ئەوانەی کە بە سەری خۆپیشاندەرەکان ناساونە سە بەردەم دادگا بەڵام ئێوەمانان ئامادە نین دوو بەرپرسی خۆتان بنە دادگا ئەو وردکردنەوە ئەو ئیرادە ئەو ئیرادە با خاڵیش کەشە پێ بڵێم ئیرادە جگە لەوە لە سلێمانیە لە دووسێ ڕۆژی یەکەمی خۆپیشاندانە حەوت کەس شەهید بوون ئەم حەوت کەسە دوانیشی پۆلیسە بەڵام تا ئێستا من یەک مەسولی ئەمنیم نەبینی لای بەرن قایمقامێکتان پێ لا نابرێ کاک ئازاد ئەمە بێ ئیرادەی ئێوە ئیرادەی سیاسی لە ئەندازەیەکە ناتوان قایمقامێ بگۆڕن ناتوانن چەند کەسێک بدەنە تەسلیمی دادگا بکەن ئەمە ئەمە بزەبت بزەبت تعاملکردن لەگەڵ نەتائیجی تەزاهورات تعاملکردن و تەمەسک پێی و بە جۆرێک معاملەکردن کە نەما هەموو ئیسلاحاتەکان کە پێویستن بەڵێ پێویستن بکرێن لەوەدا کورتی بکەیتەوە ئەمە ئەمە بەلاڕێدا بردنی ئیسلاحاتە بە ڕەئی من. ئیسلاحات لەگەڵ تەداعیاتی تەزاهورات دا نییە. یانی لەوەدا کورت ناکرێتەوە. ئیسلاحات زۆر پێویستە، لە زۆر ڕووەوە پێویستە. لەبەرئەوە من پێم وایە کاک شوان بەڵام بەڵام پێت وا نموونەی نییە نموونەی وای لا هەنگاوی نەبوو، نموونەی وای لا نەبوو کە دەلالەت بێ لەوەی کە ئیرادەی ئیسلاح نییە لەم وڵاتەدا، بۆیە پەنای بردە بەر ئایا تەداعیاتی ئایا تۆ تەداعیاتی نمونەترت نییە بۆ تەزاهورات. بەڵگە بێ لەسەر کاک نەبوونی بەڵێ ئیرادەیەکی کاک ڕاستەقینە بۆ ئازاد چ چاکسازی؟ جەنابی مام جەلال و چ جەنابی کاک مەسعود کاک مەسعود من ئێستاش ڕەسمەکەی ئەبینم کە لە دەوایرەکان ئاڵواسراوە دەستی بەرز کردۆتەوە دەمانچەکەی لێ بکەنەوە یعنی یاسا سەروەر بێ یاسا بۆ بۆ هاوڵاتیەکی بەسیت سەروەر بێ کە بەردەگرێتە پۆلیسێک یاسا بۆ بۆ ئێوە سەروەر نەبێ کە تەقەتان لە خەڵک کردووە لەبەرەوە من ئەوە ئەوە لە لاڕێ نییە ئەوە بۆتە من بۆ خۆم شخصی هاوڵاتیەکەم لەوانەیە من خەمی ئەوەم نەبێ سەفقە سیاسیەکە چۆن ئەکرێ دوای خۆپیشاندانەکە زۆر خەمیم نەبێ پڕ تەمەناکەم وەکو هاوڵاتیەکی ئەم وڵاتە سیستەمێکی شەفاف دیموکراتی جێگۆڕکێی دەسەڵاتی تیا بکرێ یاسا سەروەر بێ تیایە بەڵام لەوانەیە زۆر مەتڵەبی من نەبێ فڵان سەرۆکی حکومەت بێ فڵان سەرۆکی هەرێم بێ بگۆڕێ یان نەگۆڕێ بەڵام مەتڵەبێکی من هەیە من ئەمەوێ بەردی بناغەی سیستەمێکی دیموکراسی دانێم بەردی بناغەی سیستەمێکی دیموکراسی یەکێک لە خاڵەکانی یەکێک لە کۆڵەکەکانی ئەوەیە کە یاسا سەروەر بێ یاسا چۆن سەروەرە بێ کە تۆ ئێستا من پێتەڵێم بەشێکی زۆری مەتالیبی خەڵکی کوردستان و جەم ئەو خۆپیشاندەرەی لە جادەیە و ئەوەی کە لە ناو ماڵیشەوەیە و دڵیشی لەگەڵ خۆپیشاندەرانایە ئەوەیە کە کاکە کۆمەڵێ موجریم هەیە لەم وڵاتە تەقەیان لە خەڵک کردووە فەرموو تەسلیمیان کەن ئەوانەی هەڵەبجەش من ئەوانەی هەڵەبجەش ئەڵێم هەرچێک کردبێتی هاوڵاتی کردوێتی یا سوڵتە کردوێتی ئەوانەی سلێمانی پێویستە کۆتایی بەمە بێ من شخصی خۆم بە دڵنیایەوە پێتەڵێم ڕاستە من سەرنووسەری ڕۆژنامەیەکی ئەهلیم ڕاستە لەوانەیە زۆر بە مەبەستم بێ کە سەربەخۆی ئەو ڕۆژنامەیە پارێزم لە خۆپیشاندەر لەوانەی سوڵتە لە معارەزە بەڵام بە دڵنیایەوە پێتەڵێم یەکێک لە لە مەتڵەبەکانی منیش تەسلیمکردنی ئەو خەڵکەی کە ئەزانی چی تەقەی من لە من خەڵک کردووە. بۆ ئەوی وا بەس نەکەوێتەوە کە ببورە بۆ کاک ئەوی وا بۆ ببورە بۆ ئەوی وا نەکەوێتەوە کە ئێمە لەگەڵ تەسلیمکردنی خەڵکدا نین ئێمە لەگەڵ تەسلیمکردنی هەموو بە عەمەلی تاوانبارێکی نەتان کردووە کاک دە ئازاد. ئیجازەم بدە. ئیجازەم بدە بەڵام من ئەڵێم ئێوە ئەوەندە باسی تەداعیاتەکە ئەکەن خەریکە لەبیر خەڵکە بەنەوە کە ئەسڵەن کۆمەڵێک ئیسلاحات هەیە پێویستە بکرێ و خەڵک ئەوە داواکاری بووە بەڵام کەچی ئێوە کاک ئازاد ئەتانەوێت ئایا لەبیری ئەمە کاک بەنەوە. ئازاد ئایا ئەمە ئەوە ناگەیەنێ دەسەڵات ئەگەر ئامادە نەبێ ژمارەی کەس بەتە دادگا چۆن ئامادە بێ ئیرادەی سیاسی بێ بۆ گۆڕینی کۆی سیستەمی حوکمڕانی یعنی ئەمە هەنگاوێکی قورس نییە تۆ چەند کەسێک دادگا حوکمێکی عادلانە کاک ئازاد کاک ئازاد یەک پرسیاری جدی تۆ هەست ناکەن باشە خۆپیشاندەران بۆ ئێستا دروشمی ئەوان بەرز کردوێتەوە سەرۆکاتی هەرێم هەڵوەشێتەوە سەرۆکاتی پەرلەمان هەڵوەشێتەوە سەرۆکاتی حکومەت هەڵوەشێتەوە بێهودەییانە بەرامبەر ئیستیجابەی ئێوە تۆ ئەگەر با تەواوی کەم نا نا یارمەتیم بە ئەوە ئۆپۆزیسیۆن زۆر وازح دیارە ئەڵێ ئێمە ئەمانەوێ حکومەت هەڵوەشێتەوە ئینتخاباتی پێشوەخت بکرێ بەڵام کاک ئازاد ئەمە نەبوونی ئیستیجابە ئەو حەرەکەیەتان تووشی بێهودەیی کردووە و بەشێک لەو ئیفرازاتی توندوتیژی ئەمڕۆ لە شارع هەیە نەبوونی ئیستیجابەی ئێوەیە بەرامبەر مەتالیبی زۆر ئانی هەیە حەڤەی مانگ کە خەڵک ڕژایە سەر جادە باسی ئەوەی ناکرد کە فلان و فیسار بدرێتە دادگا باسی ئەوەیە کرد دەسەڵات کاتت ماوە دەستکە بە چاکسازی من خۆم لەوێ بووم تەختەی خەبەرمە کرد ئەمەم دروشمیان بوو بەڵام کە ئێوە هەر نەتان کرد نەتان کرد مەعلەسەف من ئەوە شت پێ بڵێم و من نووسیویشمە ئا بەم ممارەساتانەی ئێوە کە لەگەڵ خۆپیشاندەران ئەیکەن کە ئیستجابەتان نابێ کە پەنا ئەبەنە بەر توندوتیژی بە تایبەتی فیشەک و گرتنە خەڵک و تەقەکردن لە خەڵک وردە وردە نزیکتان ئەکاتەوانێ لە سیستەمەکانی ناوچەکە من هیوادارم بەرپرسانە یەکێتی و پارتی بەرپرسانە مامەڵە بکەن لەگەڵ ئەم وەزعە و بێنە پای ئەوەی کە ئەم هاوڵاتیانە هاوڵاتی خۆیانن یەکێتی و پارتیش هاوڵاتی ئەم کۆمەڵگایان و من زۆر باش دەزانم ئیتیجاهات هەیە لە ناو یەکێتی ئیتیجاهات ئیتیجاه هەیە کۆترە ئیتیجاهات هەیە هەڵۆیە و پێویستە ئەم ئیتیجاهی کۆترە زاڵ بێت و لە ناو پارتیشا وا هەیە من هەمووی یەکێتی و پارتی بە یەک چاو سەیر ناکەم بەڕاستی پێویستە ئەم ئیستیجابە هەبێ بەرامبەر مەتالیبەکانی خەڵک بۆ ئەوەی ئێمە هەرێمێکمان هەیە هەرێمەکەی ئێمە نە لیبیا نە تونسە کیانی هەبێت ئێمە کیانێکمان نییە لەبەردەم هەڕەشاین هەڕەشەی تەدەخولاتین و ئەبێ پێویستمان بەوە هەیە ئەم قۆناغە بە ئاشتی بەرینە پێشەوانێ و مەسوولەتی گەورە پێش هەر کەسێکی کە پێش ئۆپۆزیسیۆن پێش خەڵک ئێوەن. و ئەبێ ئێوە لە ئاستی بەرپرسیارێتی داواکارەکانا بن، ئێوە پەلە بکەن لە ڕیفۆرما بۆ ئەوەی وردە وردە داواکارەکانی خەڵک وردە وردە لەگەڵ بەرزبوونی داواکارەکانە ئێوە سپاس کاک شوان، سپاس کاک شوان. کەواتە قسەکانی کاک کاک شوان مەفهومەکەی ئەومان پێگەیەنێ کە مامەڵەی خراپی ئێوە لەگەڵ خۆپیشاندەران، تەسلیم نەکردنی ئەو کەسانەی کە بەرپرسیارن لە توندوتیژیەکان، هەروەها ئەنجام نەدانی چاکسازی و ئیستیجابەکردن بۆ خواستەکانی خۆپیشاندەران ئەوە هۆکاری ڕاستەقینەی بەردەوامی خۆپیشاندەرەکانە. لە ڕاستیدا کاک شوان ئازادە وەکو چاودێرێک ئەوە وەزعەکان بینی، بەڵام من کە لە دەسەڵاتدام، لە حزبی دەسەڵاتم، لە حزبێکی دەسەڵاتم، من لەسەر داتا و مەعلوماتی کارەکەم. من ئەزانم کە ئۆپۆزیسیۆن بە چ شێوەیەک کارەکا. ئۆپۆزیسیۆن چۆن گروپەکانی خۆپیشاندان پێکئەهێنێ، ئۆپۆزسیۆن چۆن بەرنامەجیان پێ ئەگۆڕێ، چۆن مەتاڵیبیان پێ ئەگۆڕێ. کاکە لە سیاسەتدا وازیحە. پێش ماوەیەک کە ئەو کاتەی ئەوانەی بەردەکی سەرا ئەو لیزنەکەی کە سەرپەرشتیان ئەکات شیعاری ڕووخاندنی سەرۆکی هەرێم و و ئیلە ئاخیریان هەڵگرت لەوێوە تا ئاخیرەکەی ئێمە لای خۆمان دراسەمان کرد کە دراسەمان کرد دەست بەجێ لەوە گەیشتین کە ئەمە سەقفێکی باڵایە، ئۆپۆزیسیۆن وای پێوتون بۆ ئەوەی ئەوان سەقفێکی ئەدناتری تەفاوز بێننە پێشەوە کە مەسەلەی ڕووخاندنی حکوومەتە. لوعبەی لوعبە سیاسیەکە ئێمە لە کاک شوان باشتر ئەیزانین چۆنە. وایە ڕاستە کاک شوان؟ برادەرینە دوو مانگە خۆپیشاندانە میسر بە 18 ڕۆژ ڕووخا تونس بە 24 ڕۆژ ڕووخا ئێمە لە کوردستانە دەسەڵاتی سیاسی ئێمە ئامادە نیە چوار پێنج کەس لە ماوەی دوو مانگە تەسلیمی دادگا بکە ئیتر ئەبێ پیاو ئومێدی چی بە گۆڕانکاری هەبێ کاک هێمن؟ من لێرەوە بۆ ئەوەی بەڕاستی بۆ ئەوەی هیچی کە ئەوە نەبێتە زەریعەیەک کە دوایێ ئیسڵاحاتی حەقیقی پێ دوا بکەوێ من لێرەوە دەنگم ئەخەمە پاڵ دەنگی هەموو خەڵک ئەبێ ئەوانەی داوا کراون تەسلیم بکرێن. کاک ئازاد. داوا لە یەکێتی بەڵام حزبەکەی خۆم کاک ئەکەم ئازاد. ببورە کاک ئازاد، کاک ببورە ئازاد. داوا لە پارتیش ئەکەم کاک ئازاد. ئەمە بکا چونکە بەڕاستی خەریکە لەبەر ئەوەی هەمی هەمی ئۆپۆزیسیۆن هەمی ئیسڵاحات نییە هەمی گرتنە دەستی سوڵتەیە من داوا ئەکەم ئەمە جێبەجێ بکرێ و کاریش ئەکەم لەسەرەوە کاک ئازاد. و بەڵام دەنگی خۆم ئەخەمە کاک پاڵ ئەو ئازاد، دەنگە کاک ئازاد. و پێم وا بەڵێ. یەکێک لە کێشەکان ئەوەیە کە سەرۆککۆماری عێراق پەیامی ناردووە بۆ خۆپیشاندەرانی سەرای ئازادی پشتگیریان ئەکا و بە ڕۆڵەی میللەتیان ناوە بە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بە هەمان شێوە سەرۆکی هەرێمی کوردستان بە هەمان شێوە هەموو ئەمانە پشتگیری ڕای خۆپیشاندەران دەکا و ئەڵێ داواکاریەکان داواکاری ڕەوایە، بەڵام ئیستیجابەی ڕاستەقینە بۆ ئەم داواکاریانە نییە. لە هەندێک شوێن بە توندوتیژی بە توندوتیژی وەڵامی ئەم داواکاریانە نادرێتەوە، ئەگەر ڕەوایە بۆ بە توندوتیژی وەڵام دەدرێتەوە؟ کاک ئومێد گیان ئەخ ئەمە وا نییە یانی ئێوە دەبێ دەقیق بن لەسەر ئەوە. وەرە ئێمە لە بیدایەتەوە موعارەزە پەکی ئەو عەمەلیەی خست. بۆچی؟ ئیتلافی حکومی لە کوردستاندا، ئیتلافی حکومی دوای ئەوەی کە ئەو پەیامانە گەیشتن و دوای ئەوەی لزنەیەکی پەرلەمانی هات لێرە بە سەرۆکایەتی یەکێک لە پەرلەمانتارەکانی کۆمەڵ هات لێرە گەڕا چووە زانکۆ چووە بەردەمی سەرا لە تەلەڤیزیۆنەکان پیشان درا ڕای گشتی هەمووی بینیوێتی چوونە پەرلەمان لە پەرلەمان 17 خاڵ لە بڕیارێکدا پەسند کرا لەلایەن هەموو فراکسیۆنەکانەوە ئێمە تەمەسوکمان کرد بەو هینانەوە و تەئیدمان کرد، یانی سوڵتە تەئیدی کرد، با بڵێین هەردوو حزبی حاکم تەئیدی کرد و ڕئیسی حکوومەت تەئیدی کرد، دەست بەجێ ئەبێ یاریەکان وەک خۆیان تەماشا بکەین. باشە ببوورە ببوورە ناقسە جوملەکەم کاکە. دەست بەجێ ئۆپۆزیسیۆن کۆبوونەوە پڕۆژەیەکی 22 خاڵیان هێنا. ئێ من ئەپرسم لە ئۆپۆزیسیۆن ئەپرسم ئەم 17 خاڵیە هی هەمووتان بوو. هەموو فراکسیۆنەکانی پەرلەمان بوو خێر کە ئەوە تەبەنی کرا و سوڵتە وتی okay بەڵێ باشە تەئید دەکەین و دەست بە جێبەجێ ئەکرێ کە تەبعەن هەندێکی جێبەجێ کراوە وانییە هیوادارم یەکێک بێنی کە مەعنی بێ بە ئیشەکە بێنن لە بەرنامەیەکدا بۆتان بژمێرێ خاڵ بە خاڵ چی بە جێبەجێ کراوە چی جێبەجێ نەکراوە هەر ئاوا لە هەواوە نەڵێن جێبەجێ نەکراوە لێتە پرسم ئەم 22 خاڵە چی بوو حتا بە جۆرێک بە پەلەپەل کردیان کە لەناو خۆیاندا بە تەواوی ڕێک نەکەوتبوون بیرتان دێ کە ئیعلان کرا کاک حەمە تۆفیق لە لە وتەبێژی گۆڕان وتی ئەمە ئەمە بە هەڵە ئیعلان کراوە بۆچی بە هەڵە ئیعلان کراوە لەبەرەوەی کە بەشێک یەک دوو خاڵی تری گۆڕانی تیا نەبوو یعنی برادران ئێوە دنیا ئەبینین ئێمەش ئەبینین ئێمە لە پشت لە پشت چیای قافەوە نین ئێوە ڕەنگە لە وەکو هاووڵاتییەک، وەکو چاودێرێک، وەکو نووسەرێک، وەکو بەشێک لە نوخبەی نووسەران و ڕووناکبیران تەماشای بکەن، ئێمە وەکو نوخبەی سیاسی و وەکو مەعنی بە ئیشەکان زۆر سوپاس کە زۆر سوپاس مەسئولیەتمان زۆر لە سوپاس ئەستۆیە کاک کاک ڕەخنەمان ئازاد دێتە کاک سەر. ئازاد پەیامەکەت گەشتە من کاک شوان حکوومەتی هەرێمی پەرلەمانی کوردستان پرۆژەیەکی 17 خاڵی پەسەند کرد ئەم پرۆژەیە کۆمەڵێک شتی گرنگی لە خۆ گرت بوو بۆ خۆپیشاندەر بەم پرۆژەیە ڕازی نەبوو بۆ لەگەڵ دەرکردنی ئەم پڕۆژەیە هێشتا خۆپیشاندانەکان بە شێوەیەکی فراوانتر بەردەوام بوو. ڕای خۆشت وەکو چاودێرێک لەسەر ئەو مەسەلەیە؟ بەڵێ سەرەتا من پێویستم بەوە هەیە کە ئەوە بڵێم کاک ئازاد ئەزانی ئەمڕۆ دەربڕینی دەربڕینی ڕا و تەنها دەربڕینی تێڕوانینێکی خۆ لە بە تایبەتی ئێستا بۆ من ئازادم من کابرایەکم نە هێزی سیاسیم لە پشتەوەیە نە حیزبم لە پشتەوەیە ڕۆژنامەیەکم هەیە بەڵام بۆ ئێوەمانان دەربڕینی ئەم ڕایەی فڵان کەس تەسلیمی دادگا بکەن ئەمە بەس نییە ئەغلەبیەتێکی بێدەنگ، زۆربەیەکی بێدەنگ هەیە لە ناو یەکێتییا، پێویستە ئیرادەی خۆی فەرز کا بەسەر ئەو بەسەر ئەو دەسەڵاتە سیاسی کە ئێستا من قەناعەتم وایە نوخبەیەکی تا ڕادەیەکی زۆر مەیلی سەرباز داری بەسەریا زاڵە و ئیجرائاتی سەربازیەکە خەلەلی هەرە گەورەی یەکێتی ڕۆژ بە ڕۆژ ئەم ئیتیجاهە زاڵترە بێ باشترین نمونەمان ئەوەیە کە ئێستا یەکێتی بە هەموو بیرکردنەوەی خۆی ئەیڵێ ئەبێ پێویستە ئێمە لاسایی هەولێر و دهۆک بکەینەوە ئەمە خەتەرێکی زۆر سوپاس زۆر سوپاس کاک ئازاد ئایا یەکێتی دەیەوێت لاسایی هەولێر و دهۆک بکاتەوە بەر لەوەی وەڵامی ئەو پرسیارە بیتەوە بینەرانی بەڕێز ئەم ناوبڕە ئەچینە ئەم ناوبڕە و دوایەوە دێینەوە بۆ تەواوکردنی گفتوگۆکە. هاوڵاتیان ئەڵێن خەڵک دەمانچەی دەرهێناوە. لە ڕاستیدا من ئەمەوێ جارێک یەک دوو شت هەیە بیڵێن ئەو مستەڵەحە هێزی یەکێتی و هێزی نازانم چی ئەمە ئەمە مستەڵەحێکە من حەزەکەم لانیکەم ئێوە بەکاری نێنن یان کاک فام بەکاری نێنێ چونکە ئەمە هێزی حکوومەتە ئەو حکوومەتەمان هەیە کە هەیە هێشتا پرۆسەی یەکگرتنەوەکان ڕاست زۆر مهم نەبووە بەڵام ئەمە هێزی حکوومەتە کە لێرەیە و بەرپرسانی حکوومەت سەرپەرشتی ئەکەن من ئێستا سەرپەرشتی هیچ یەکێک لەو هێزانە ناکەم و ناتوانم بە یەک پۆلیس بڵێم ئەمە مەکە ئەمە بکە لەبەرەوەی کاری من نییە و ئەمن لە حکوومەتدا نیم سەبارەت بە تەقلیدکردنەوە تەقلیدکردنەوە نییە بەڵام ئێمە دوای ئەوەی کە بینرا لە بەردەکی سەرا ڕاگەیەنرا کە ئێمە شێوازی خۆمانمان ئەگۆڕین چاوەڕێمان کرد تاقیکردنەوەی ئەو شێواز و ئوسلوبە چییە ئەو ئاراستەیە چییە ئەیگۆڕن ئێمە تەسەوڕمان وابوو کە دیسان بە شێوەیەکی مەدەنی ئەگۆڕدرێ، بەڵام خۆمان ئێوە بینیتان، من ناڵێم ئێمە بینیمان، ئێوە بینیتان کە دوای ئەوە چ شێوازێکی توندوتیژی گیرایە بەر و بەڕاستی. ئێمە ئێمە بڕوامان بەوە هەیە کە بەشێکی زۆر لە خەڵکی سلێمانی بەشێکی زۆر من وەکو کاک شوان و هیچ کاکێکیکە هەموو خەڵک ناکەم ناخەمە یەک شت خەڵکێکی زۆر لە سلێمانی ناڕەحەتە لەو وەزعانەی کە دوو مانگ خۆپیشاندان بەردەوام بێ ڕێگای گشتی ئەگیرێ وەرە پێم بڵێ بە چ حەقێک حەقی هاتوچۆی خەڵکە گری بەڵام ئیجازەم بدە ئەمەیە ئیجازەم کاک بدە ئازاد ئیجازەم پرسیارەکە بدە ئەمەیە ئەمەیە ئیجازەم قەستی بدە پرسیارەکەتم ئیجازەم بدە پرسیارەکە کاکە ئەمەیە ئایا من ئەم بە هێزە ئەمنیی یەکێتی کە من بە هێنایان مجەڕەدی بەڵێ من بە مجەڕەدی قسە ناکەم ئیجازەم بدە بەڵێ یانی بەڵێ شتێک تەزیرکەی بۆم و لە ناوەڕاستەکەی دەربێنیم و نە جوابە دەم و نە قسەشەکەم دوو مانگە بەردەکی سەرا گیراوە پێم بڵێ بە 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 قەراری کێ حەقی کار لە خەڵک سەلب کراوە لەوێ حەقی هاتوچۆ لە خەڵک سەلب کراوە لەوێ و و و دەیان حەقی کە سەلب کراوە بە قەراری کێ بە قا بە کام قانون ئەو دوکاندارەی کە لەوێ کارەکا ڕەنگە نە لە سوڵتە بێ و نە لە موعارەزە بێ و نە لە هیچی بێ کارەکەی ڕاوەستاوە کارەکەی ڕاوەستاوە کێ تەعویزی ئەوەیە کاتەوە کێ ئەو مافەی لێ سەندووە دەسەڵاتە لێ سەندووە یان ئۆپۆزیسیۆنە خەڵکی خۆی ناردووە لەوێ کۆیان ئەکاتەوە نایەڵێ ئەو کەسابەتەکەی خۆی بکا برادەر یعنی هەندێک مەسائل هەیە حەزەکەم بڵێن ئێمە نەشمان وتووە ئەسالیبی توندوتیژی بەکاردێنین و نەشمان وتووە ئێمە هاتووین چاوی خەڵک دەرەکەین هێزەکانی ئێمە هاتبێ بە ڕسمی ڕامانگەیان ینی سوڵتەی سوڵتە لێرە ڕایگەیان وتی ئیتر دوای تێپەڕبوونی ئەوەندە بەسەر خۆپیشاندانەکاندا لەمەودوا ڕێگە بە خۆپیشاندانی بێ مۆڵەت نادرێت. زۆر سوپاس کاک شوان. کەواتە ئەوان ئەمەی کە ئەکرێ معارەزەیە ئەمەی کە کاکە ئەکرێ بۆ ببورە ئاماژەی. معارەزەیە ئیعتراف بە قانونەکە ناکا و ئەڵێ نابێ ئیلا ئەبێ قانونەکە بە بەو تەریقەیە کە ئێستا بینیمان بە تەریقەی بەرد هاوێشتن بە تەریقەی تەحەداکردنی دەسەڵات بە تەریقەی تەحەداکردنی قانون درێژە بە خۆپیشاندانەکان بدرێ ئەمە ڕاست نییە کەس نەچووە داوای خۆپیشاندان بکا بۆ بۆ ڕۆژی دوای ئیعلانەکەی کە لجنەی ئەمنی پارێزگای سلێمانی کردی کەس نەچوو داوای بەڵێ کاک شوان ئیجازە بکا. تۆ پێش ئێستا وتی یەکێتی ئەوێ مۆدێلی هەولێر و دهۆک لە هێنانی هێزی سەربازی و معالەجەکردنی ئەمنی مەوزوعەکەیە بەڵام کاک ئازاد پێمان ئەڵێ ئەو هێزە هێزی حکومەتە و قانون تطبیقەکە بەسەر خەڵکە بەڵێ و ئەیەوێ ئەو ئەو کار لێتوچوونەی خەڵک کە دوو مانگە سەرا داگیرکراوە و خەڵک دوکانی داخراوە ئیشی وەستاوە تۆ لەسەر ئەمە ڕات چی؟ ئەزانی ڕاستیەکەی ئەبێ بوترێ کاک ئازاد باس لەوە ئەکا کە سەرا دوو مانگە ئیفلیجە لەوانەیە تاسیراتی خراپی کردبێتە سەر ئابووری سلێمانی لەوانەیە بارودۆخی شارەکەی نائاسایی کردبێتۆمانە بەس کاک ئازاد ئەزانی ئەمە لەوانەیە بۆ خەڵکیی وەکو ئێمەمانان کە حوڕین هێزی سیاسی لە پشتمانەوە نییە تەحەمولی مەسئولیەتی خۆمانەکەین ئەمە ئاسایی بێ بوترێ بەڵام بەڕاستی بۆ یەکێتی و پارتی ئاسایی نییە چونکە یەکێتی و چونکە یەکێتی و پارتی بە درێژایی چەند ساڵە حکومەتیان دابەش کرد هێزی پێشمەرگەیان دابەش کرد میزانێکی زۆری حکومەتیان بردووە بۆ خۆیان بازاڕیان قۆرخ کردووە بە هۆسی خۆیان هێزێننە سەر سلێمانی ئەیجوڵێنن لەبەرەوە ئەمە بەڕاستی بۆ یەکێکی و ئێوە ئێمەمانان عادی ئەمە بڵین بەڵام بەڕاستی بۆ یەکێتی و پارتی چونکە ئەوە نە سەغرایان هەیە و نە نەقسیان ناوە بەدەستەوە نە کەم کوڕیان ناوە بەدەستەوانی بەڕاستی ناکرێ بڵێ وەڵا سەرا دوو مانگە بۆم باس کردی جەنابت دیار بوو زۆر باش گوێ لێ نەگرتبوو حکومەت چەند ساڵە دابەش کراوە میزانەی هەرێم هەموو مانگێک هەتا ماوەیەکی پێش ئێستا 35 ملیۆن هەر دوولا بردوویانە تا بە قسەی ماوەیەک نا تا هاتە سەرکاری بەڵێ ئەو عەلا کولین حکوومەتی زیاتر کابینەی چەندین دکتۆر ساڵە بەرهەم چەندین ساڵە کە کە بەڵێ کە بەردەکی تا سەرا ئێستا وەزار ئەڵێن وا بڕوخی بەڵێ تا ئێستا بەڵێ وەزارەتی پێشمەرگە دوو وەزارەتە تا ئێستا دەزگا ئەمنیەکان دوو دەزگای ئەمنین تا ئێستا زوربەی ئابووری هەرێم بەدەست کۆمپانیاکانی حیزبەوانێ و تازە ئیشەکرێ بۆ ئەوە ئینجا ئەمە بەڕاستی باشە زۆر سوپاس زۆر ببورە سوپاس ئاخر ئەبێ ئەنێ ئەبێ ژانە ئەبێ بڕگەی ترم ماوە با باسی کەین باش ئەوەی ئەو نوخبەی کە قەرار بەدەستە لە ناو یەکێتیە ئەوەی تێی ناگە ئەمەیە تا ئەم دەقێش کە من من و کاک ئازا قسەی تیاکەین بارودۆخی سلێمانی زۆر سروشتیتر و تەندروستترە لەو بارودۆخەی لە هەولێر و دهۆکەی خەڵکی نوخبەی کۆمەڵگات هەیە ئیعلامی حوڕت هەیە خەڵک چالاکە نەشاتاتێکی سیاسی هەیە خەڵک وردە وردە وشیاری سیاسی بەرەو پێشەوە چێت ئەمەی تێی ناگا باشە یەکێتی بۆ ئەمە ئەمەیە. بە قانون نەبێ کاکە؟ بەڵێ؟ ئۆکەی ئەو قسانەی تۆم هەموو قبوڵە کە سلێمانی حەڕوکە سلێمانی چالاکە خەڵکی سلێمانی وا وا بۆ ئەمە بە قانون ئەزانی بۆ نەبێ؟ لەبەرئەوەی بۆ تەقنین یەکێتی باش تەقنین کراوە بۆ ئەو قانونە جێبەجێ نەکرێ؟ لەبەرئەوەی یەکێتی و پارتی ناتوانێ تێبگا لەمە چونکە بە بۆچوونی من ئەو نوخبە زاڵەی ناو یەکێتی و پارتی ئەم واقیعە ناتوانێ بخوێنێتەوانێ و من پێم وابێ نوخبەیەکی ئیفلیجە و پێکهاتەی حیزبەکان ئیفلیجە ئەمە بەم ڕەئی شێوەیە خۆتە ببورە باش ئەمە باش ڕەئی خۆتە ئەمە ببورە با ڕەئی تەواوی خۆتە کەم هیچ کاک نییە ئازاد ببورە بەڵێ با تەواوی کەم. و ئەم من قەناعەتم وایە هێزی وەکو یەکێتی و پارتی لەم مۆدێلە لەم حیزبانە و هەموو هاوشێوەکانیشان چیتر ناتوان مواکەبەی ئەم عەسرە بکەن من بچووکترین نمونەیەنمەوە کۆمەڵگا خۆی خۆی چاکەکە من قەناعەتم وایە خۆی چاکەکە باشە خۆی چاک ناکەێتە دوانێ ئەبێ بە ئێستا گەر هێزێک بێت لە سا 57 کورسەکانی پەرلەمانی هەبێ سپێنێتە دو انتخاباتی دات و بمبورە کاک ومێت بەس با ئەمەش تاوکەم یەک لەحزە با ئەمەش با ئەمەش تاوکەم ئەزانی من ئەگەر ئێمە ورد بینەوە لە هەردوو موتەمەری هەردوو حیزبەکە کاموی ماوەی کەمە گیراوە کۆمەڵگا نوخبەی وردە وردە منەزەماتی مستەقل دروستە بێ نوخبەی مستەقل دروستە بێ ئیعلامی حور دروستە بێ داوای شەفافیەتەکە بەڵام کاکە هەردوو موتەمەرەکەمان بینی بە چەپڵە ڕێزان کۆمەڵی خەڵکی ئەمنی و کۆمەڵی خەڵکی سەربازی پێشکەوتن و خۆیان ئەوەتان ئێوە دوێنێ کاک دکتۆر بەرهەم لە جەریدەکەی منا باسیەکات کە ئەڵێ ئەم قیادەی ئێستا یەکێتی ئاستی مەطلوبانیە و پێویستە گۆڕانکاری تیا بکرێت. وەسەلام. کەواتە یەکێتی لە بەردەم دۆخێکدایە سوالێک دێتە پێشەوە یانی ئەو یانی ئەو مزاهراتانە بۆ ئەوەی ئێمە خۆمان ئیسلاح کەین یان حکوومەت و سوڵتە ئیسلاح بێ من قەناعەتم وایە ئیسلاح ئەگەر بۆ ئێمەیە وەڵا مەمنونتانین تێگەیشتون و ئەوە ئەچین موتەمەرێکی کە ئەکەین و ئەی چۆن ئێوە ئەبێ ببنە حیزبێکی مۆدێرن چیتر لە بوجەی حیزب لە بوجەی حکوومەت نەبەن ئەبێ کۆمپانیاکانتان دوورخەنەوە لە حیزب و ئەبێ کۆمەڵی بەرپرستان هەیە کە تا ئێستا گاڵتەیان گاڵتە و یاریان بە موڵک و ماڵی گشتی کردووە ئەمڕۆش ناسبێ بێ بدرێنە دادگا. یانی لە ڕاستیدا ئەزانی چی من من ئەمەوێ من ئەمەوێ کاک بە تایبەتی کاک شوان زوڵم نەکا زوڵم نەکا. ئەمەوێت پرسیارەکەی ئەو بە بە شکڵێکی تر سیاق بکەمەوە یانی باس لەوە کە کۆمپانیاکانی حیزب دەستیان بەسەر بازاڕ و چالاکی ئابووریەکانیان گرتووە سامانی گشتی بە فیڕۆ دراوە یەکێتی و پارتی بە درێژایی چەندین ساڵ مانگانە 35 ملیۆن دۆلاریان لە گۆڕانیشمان لەگەڵ بوو ئەو کاتە قیادەی ئێستای گۆڕان لەگەڵمان بوو بەڵێ 18 ساڵ لەگەڵمان بوو لەگەڵ ئەمانەیە ئەزانی ئەمان لەگەڵ مشکلە ئەمانەیە عقدەی ئەمانە ئۆپۆزسیۆن یانی ئەمانە عقدەی بە خەڵکیان خواردنی نییە. قوتی خەڵک و خراپکردنی گوزەرانی خەڵک نازانن بەڵام داخستنی دوکانەکانی بەردەم سەرا داخست خراپکردنی گوزەران و بێکارکردنی خەڵکە. نا نا ئەمە ئەمە ئیختصار ناکەینەوە لەوە ئێمە ئێمە بەو هەڵە بنیویەدا ناڕۆین ئەمە ئیختصار کەینەوە لەوە نەخێر ئەو خاڵانەی کە ئێستا کاک شوان باسی کرد بودجەی بودجەی حزبەکان و قۆرخکردنی بازاڕ و ئەمانە ئەمە ئەمە پێش ئەوەی ئەوان بڵێن ئێمە قسەی خۆمان بووە ئێمە قسەمان کردو لەسەرەوە کارمان کردو بۆەوە بەڵام نوختەکە لێرەدا ئەوەیە بەداخەوە یعنی دەبووە کەسانی وەکو کاکشوان کە ڕۆژنامەیەکی جدیان هەیە و خۆشی ئێزانم کە ڕۆژنامەنووسێکی جدیە دەبواە بە دیقەتر لەسەر ئەو مەسەلەیە قسە بکە ئەمن ئەمە بمبورە ئەخۆ ئەڵێم ئەوە نییە کە ئێستا دەست بە چاکردنی ئەو مەسائیلانە کراوە هەر بڕینی بودجەی یەکێتی و پارتی لە حکوومەت سەتای دەستپێکردنی ئیسلاحاتێکی زۆر گەورە بوو زۆر هێواشە بە پێکی سەڵ ئەڕوا ئیسلاحاتەکانتان. من ببورە بە پێکی سەڵ ئەڕوا بەڵام ناشتوانین بە پێی ساڕۆخ بڕۆین. ئاخر دواکەون دواکەونەوە ئەوە تا شارێ پێشتان کەوتووە شارێ داوای شەفافیەتەکە داوای ڕۆشان هەرسیەکە. کاک شوان کوردستان مەحکومە بە کۆمەڵێک تایبەتمەندی خۆی. دیسان دیسان بە عەینی ئیشکالات دا ئەڕۆینەوە شارع کاکە شارع چییە شارع تەوزیع بووە قوربان ئەزانی ئەمەی تۆ ئەیڵێ شارعی موعارەزەیە. کاک ئازاد ئەزانی ئەبێ بیر بکەینەوانێ ئێوە موشکیلەیەکتان هەیە کە هەر قسەیەک لەسەر شارع ئەکرێ لەسەر شەقام ئەکرێ ئەیبەنەوە بۆ عوقدەی ئۆپۆزسیۆن. ئۆپۆزسیۆن هێزی سیاسین بڕۆن خۆتان چۆن معامەڵەی لەگەڵ ئەکەن ئەوەتانێ داوای هەڵوەشانەوەی حکومەتەکە بڵێن هەڵی ناوەشێنینەوە ڕێکەون. بەڵام هەلومەرجێکی بابەتی هەیە خەڵک یەتە دەنگ. تۆ وازانی ئەگەر ئێوە سبەینێ حکومەت هەڵوەشێتەوانێ ئێمە ومانان بێدەنگ ئەبین 101 کەلێن و کەموکوڕیتان هەیە بێدەنگ نابین لێی بەڕاستی. ئەوە کێشەیەکی سیاسی ئێوە خۆتان حەلی کەن کێشەی ئێمە هەر سیاسی نییە. کێشەی من کێشەی ئابووریە کەلتوریە کاکە من پێم خۆشە ئەو سەرای ئازادی کە ئەمڕۆ خەڵکی تیا کەمە لەسەر من تێبینیشم هەیە لەسەرەوە پێویستە ئەو پانتایی کە ناوی سەرای ئازادیە زۆرترین حڕێتی تیا بێ زۆرترین خەڵک جارێ کاک تۆ بۆ ئەڵێ سەرای ئازادی تخوا ببوورە تۆ بۆ ئەڵێ سەرای ئازادی یعنی ئەم شارە ئەم شارە ئەوێ ناو ناوە سەرای زاکیری خەڵکی ئەم شارە ئەم شوێنە شوێنی تاریخە تاریخێک لەوێوە تەحەولی کردووە. من ئەتوانم بۆ پرسیار ناڵێ لە تۆ بکەم سەرای من ئەتوانم پرسیار لە تۆ بکەم هەلومەرجی دوای پێش حەڤەی مانگ و هەلومەرجی دوای حەڤەی مانگ ئێوە ئەتوانن سیاسەت بە هەلومەرجی پێش حەڤەی مانگ بکەن؟ نا ڕەحمەت لێ بێ کە مادەم ناتوان باش کاکە زەکە با تەواوی کەم تۆ قسە بکە مادەم نایتوان باش کە مادەم نایتوانن یعنی شوێنێک هەیە پانتاییەک هەیە ناوی سەرای ئازادیە من تەمەناکەم و لێرەوە زۆر بە ڕاشکاوانە ئەیڵێم تەمەناکەم سەرای ئازا سەرا سەرای ئازادی من بەلامەوە تەسمیا زۆر مشکیلە نییە تەمەناکەم هەر تەنها مەتالیبی سیاسی نەبێ تەمەناکەم سبەینێ کوڕ و گەنجی ئێمە گەورەترین مەساحەبێک کە بتوان ئازادی خۆیانی تیا بدۆزنەوە بتوان حڕیاتە فەردەکانی خۆیانی تیا بدۆزنەوە بتوانن وعی کۆمەڵایەتی ئێمە بەرنە پێشنەوە هەر کۆمەڵی ڕیفۆرمی سیاسی بکرێت و بەس و بەڵێ بەدەمەوە پرسیارەکە دەبکەم کوردستان محکومە بە کۆمەڵێک تایبەتمەندی خۆی شەڕی ناوخۆی تیا بووە. فرە دوو ئیدارەیی تیا بووە، کۆمەڵێک کێشەی ئیقتسادی زەبەلاح لە کوردستانا هەبووە، لەم چەند ساڵەی دواییەوە لە دوای پرۆسەی ئازادی ئازادی و ئەوانە لە ڕووی ئیقتسادیەوە کوردستان موتەمەکین بووە. پێت وا نییە چاکسازی کردن، هەنگاونان بۆ ئیسلاحی سیاسی پێویستە لە ڕێی کۆمەڵێ هەنگاوە دەست پێ بکا؟ وەک ئەوەی کاک ئازاد وتی یەکەم جار بە بڕینی بڕی 35 ملیۆن دۆلار بودجەی یەکێتی و پارتی لەلایەن حکومەتەوە دەست پێ بکا، بە بڕینی ئەو پارەیە دەست پێکا کە حکومەت بۆ میدیا حیزبیەکانی تەرخان کردووە بە بە کۆمەڵێک ئیسلاحاتی لەم شێوەی دەست پێکا بۆ چاوەڕێ ناکەن بۆ تەحەمول ناکەن بۆ تەئیدێکی ئەمە ناکەن و ئۆکەیەک بۆ ئەم ئیشانە ناکەن. بەڵێ من لەوانەیە لە چ خۆم وەکو شەخس چ لە ڕووی لە ڕێی ڕۆژنامەکەمانەوانێ هەر هەنگاوێنرێت وەرگرتنەوەی تەنها هەزار دیناری موڵکی عام بێ من بە تەسەوری من جێی جێی تەقدیرە. هەر بڕێکی کەم بێ بەڵام ئەگەر ئەمە ئەمە بەم هەلومەرجە بە تایبەتی دوای ئەم گۆڕانکارانی لە ناوچەکەی بە تەسەوری من ناتوانێت واکە بێم هەلومەرجە بکە بۆیە یەکێتی و پارتی زۆر زەرورە ئەگەر ئەیانەوێ ئەو مەتالیبە ئیقتسادی و ڕیفۆرم و نەهێشتنی گەندڵی ئەوانە زوو جێی خۆی بگرێتەوانەیە و بەڕاستی بەڕاستی من بەڕاشکاوە نەیڵێم و من پێم ناخۆشە ئەواڵێم بەڵام ئەبێ بیڵێم چونکە واقعەکە ئەیبینم ئەگەر ئەیانەوێت بەڕاستی مواکەبەی ئەو بارودۆخە بکەن و نەکەونە دواوانێ و سبەینێ بارودۆخمان وەکو میسر و تونسی لێ نەیەت، ئەو گۆڕانکارانەی ئەمان پێی ئەڕۆن زۆر لاوازە و کزە و بەرەو پێش ناڕوا. بۆچوونەکە ئەوەیە کە ئەو نەفەسەی ئۆپۆزیسیۆن هەیەتی دان بە هیچ کارێکی خێری حکومەتا نانێ، دان بە هیچ کارێکی ئیسلاحیە نانێ کە دوو حیزبی دەسڵاتدار بیکەن، نوخبەی موسەقەف و ئیعلامی و سەحەفیش کەوتۆتە ژێر کاریگەری ئەمەوە ناوێ دانی خێر بە هیچا بنێ. لەسەر ئەمە ڕات چیە؟ وەکو شەخس وەکو شوان خۆم بە کابرایەکی سەربەخۆ ئەزانم کە کەناڵەکەشم بە کابرایەکی سەربەخۆ ئەزانم ئێستاش ئەم ڕێی ئەیڵێم کە من وەکو هاوڵاتیەک و سەرنوسەری جەریدەی وتومە بەڵام بۆ شایدی حاڵ ئەڵێم وەکو وەک قسەکانی کاک ئازاد و قسەی هەموو دۆست و دوژمن ئاوێنە یەکێکە لەو ڕۆژنامانەی کە توانیویەتی پانتاییەک جێ هێڵێ لە بەینی هەموو لایەنەکانا بە ئۆپۆزسیۆنیش و حەتا شەقامیشەوانێ و توانیومانە لەو بارودۆخی کوردستان و لەو میدیانەی هەیە نیمچە سەربەخۆیەکی خۆمان بپارێزین ئەوە لە ئۆپۆزسیۆن بپرسە بۆ هەموو شتێکی بەدڵ نییە و من قەناعەتیشم نییە ئۆپۆزسیۆنی ئێمەش فریشتە بێ ئۆپۆزسیۆنی ئێمەش فریشتە نییە وەکو چۆن ئێستا من ئەڵێم نا من زۆر بە ڕاشکاوە نەیڵێم وەکو چۆن خەڵکێک هەیە لە ناو دەسەڵاتی سیاسی ئێمە کە ئەڵێم ئەبێ سبەینێ بدرێتە بچێتە بەردەم دادگا و ماڵ و موڵکی گشتی خواردووە ئۆپۆزسیۆنیش خەڵکانێکی تایە وان بەڵام جیاوازیەکە چییە؟ هێزێک هەیە لەگەڵ هەموو خۆشەویستیمان دوو هێزی دەسەڵاتدار هەن و هێزێکی ئۆپۆزسیۆن هەیە بۆ خۆشەویستیم بۆ هەمویان هێزە ئۆپۆزسیۆن دەسەڵاتدارەکە هێشتا لە ناو جۆگەکایە و لێ خواتەوانێ بەڵام هێزە ئۆپۆزسیۆنەکە لێی بڕاوە لەبەرەوە نابێ بە دوو میکیال بیان پێوین بەڵام ئایا خەڵکی لەنا ئۆپۆزسیۆنە ماڵ و موڵکی گشتی بدووە بەڵێ بردوێتی بەڵێ ئێستا لە داوا لە دادگا بە دڵنیاییەوانێ نایکا ئێمە ئیشمان چییە ئێمە ئیشمان چییە؟ کاک ئازاد ئەگەڕێمەوە سەر ئەو قسەی کاک شوان کە ئەڵێ ئەو هەلومەرجەی لە دوای حەڤدەی شوباتەوە هاتۆتە پێشەوە پێویستی بە گۆڕانی تەواوی ئالیەتەکانی سیاسەتکردن هەیە لە کوردستانا و ئەگەر ئەم شێوازی سیاسەتکردنە نەگۆڕێ و بیانەوێ دۆخەکە بگێڕنەوە بۆ پێش حەڤدەی شوبات ئەوە کوردستان ئەبێ بە تونس لە ڕاستیدا من پێم وایە هەموو ڕۆژێک جیاوازە لە ڕۆژی پێشووتر. حەڤدەی شوبات بە تەنیا تاریخی تاریخێکی فاسیل نییە. پێشووتریش مزاهرات بووە، پێشووتریش بمبورە یانی بەڵام ئالێتەکانی سیاسەتکردن و بەڕێوەبردن نەگۆڕاوە. بمبورە بمبورە لە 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 هەڵەبجە مزاهرە کرا خەڵکی تیا کوژرا کەس کەسانی تیا کوژرا نازانم ژمارەکەم کاک ئازاد ئەگەر خۆشەویستی ئەگەر خۆشەویستی نەبێ بۆ هاوڵاتی کورد سەدام حسین لە شاری سلێمانیە بە دوو ڕۆژ دەرکرا من نەوە یەک بیرمە و هەمووی لە زاکیرەما زیندوون بە دوو ڕۆژ دەرکرا ئەگەر خۆشەویستی نەبێ بۆ ئەم ئەزموونە ئەگەر خۆشەویستی نەبێ بۆ هێزە سیاسیەکانی خەڵکی کوردستان و بە تایبەتی خەڵکی سلێمانی و دەوروبەری دوو مانگە لەسەر جادەن داوای ڕیفۆرم ئەکەن و من ئەمە خۆشەویستیە و بەڕاستی بەرپرسیارەتیە تۆ سەیری ئەو کۆمەڵە گەنجە مەکە کە گەنجێکە بە حەماسە بە ئیندیفاع ئەچێ بەردەهاوێ هەموو ئەمە هەموو کرۆکی خۆپیشاندانەکە نییە و حەقیش نییە کرۆکی خۆپیشاندانەکە وا بخوێنینەوە بە تەسەوری من خۆپیشاندانەکەی هەلومەرجێکی بابەتی هەیە و کۆمەڵی نوخبەی سەربەخۆمان هەیە و ئەمە ئەوەی کە یەکێتی تێی ناگا من ئەڵێم ئەم هەلومەرجی لە سلێمانی هەیە هەلومەرجێکی تەندروستە بەرەو پێشی بەرین هێشتا لە دەست دەرنەچووە ئێوە مل وردە وردە تەنازولات بکەن بۆ ئیسلاحاتی گەورە گەورە با ئێمە سلێمانی جوان کەین با قەزایەکمان پێکرێ ناوی هەڵەبجە بێ هەر قەزایەکی کە جوانی کەین با ئەوە بکەینە نمونە ئەمە بە شان خستنە بەرشانی یەکتری ئەبێ و ئیستیجابا بێ بۆ ئەوە. زانی کاک کاک شوان یانی کاک شوان یەک یەک نوقتەی زۆر مهمەیە تۆ بە شکلێک مەوزوعەکە تەرحەکەی وەکو ئەوەی ئێمە دەسەڵات یان دوو معنی ئیتلافە حکومییەکە دەعبا بین زۆر مەتروک بین زۆر لەو سەر داندرابین ئێوە ڕعایەتمان نەکەن لەبەر تاریخمان لەبەر چیمان هین ناکەن تەفرتونامان ناکەن کاکە وان نییە وا نییە برادەر عزیز ئێمە دیسان ئەڵێنەوە فەرمونون بچینەوە بەردەمی سندوقی انتخابات فەرموون بە دەنگدانی ئینتخابات بە دۆڕاندنی ئینتخابات. لێرەوە باش ڕایەگەینین کاک ئازاد. قبوڵمانە بەڵام هەمیشە ئەزانی چیە نا ئاخر نا بزوتنەوەی نا انتخابەکان نا دەزیر ئەمە ئەمە نابێ ئەمە ئیحا ئەمە ئیحا انتخابەکان نا دەزیر نابێ کاک هیچ وا نییە لە هەموو شوێنێکی دنیا ڕەنگە انتخابات ئەم ئەمریکایە انتخاباتی بە ئەلکترۆنی ژمارداوە دوایە بەدەست ژماردیانەوە چونکە ئیشکالات باش هەبوو کاک لەسەری ئازاد باش یانی با ئێمە بچینەوە ئێمە بەردەم سندوقی دەنگدان بەڵام فەرموو پێشەوە قانونی بودجەی حزبەکانم بۆ دەرکە کە چەند مانگە لەگەڵ هەموو ڕێزما لە پەرلەمان کرکەوتون لەسەری دەری ناکەن وەرە فەرموو چەندین کەوادیرت هەیە لە هی ئێوەش و هی پارتیش لەسەر حکومەتەشی بۆ حیزب ئیشەکا هەمووی دەرکە وەرە چەندین ئیعلامیت هەیە هەمووی بۆ حیزب ئیشەکات و لە موسساتی ئیعلامی تواو پارە لە حکومەت وەرەگرێ ئەوانە دەرکە وردە وردە ئەم هەنگاوانە بنێ بزانە ئینجا ئەو وەختە دەرەکەوێ کێ ئەیباتەوە من قسەم لەسەرەوە تۆ نییە لەوانەیە بزانە تۆ من با بزانە من یا تۆ با من بزانە زانی بەس چیە ئەخیر شت ئاخر ئاخر من مەفروزە تەمەنا ئەکەم ئاخر مەفروزە بە تەمەنا دقەت ئەکەم ئەم دقەت وڵات بدەی کاک ئازاد ئێمە ئەو فترەیەشمان بڵاو کردەوە هەر ئێمە نین کارمەندی ئێمە نییە مووچە وەرەگرێ بەڵێ یەکێتی و پارتی گۆڕانیش وەری ئەگرێ بەڵێ. بۆ باسی ئەوان ناکەی بەسەر لەبەر چی؟ چاو ئێوە چەند ئەتوانن پێم ئەتوانی تۆ پێم بڵێیت گۆڕان چەند وەرەگرێت من چەند نازانم کەوادری من ئێ نازانم بەڵام وەڵا بە پشکی چی شێری ئێوەیە کاکە ئەزانی چی پشکیش من لەگەڵ من یان سوالێکم کاک هەیە ئازاد قا- قانون من کە سەیری ئیجازە موەسەسەکەی بدە خۆم ئەکەم ئیجازە بدە قانون کە دەرەچێ ئەڵێ بۆ نمونە دزینی ئەم قەڵەمە بە پێی قانون عقوبەی هەیە و دزینی 100 ملیۆن دۆلاریش عقوبەی هەیە قانون دێ ئەو کابرای ئەو قەڵەمەی دزی بڵێ وەڵا چاو سەتەکە هیچ نییە با ئەمە عەفوی کەین کاک شتی وا ئازاد هەیە کاک ڕەنگە ئازاد حوکمەکەی کەمتر بێ. کاک ئازاد ئەگەر گۆڕان بە تەسەوری من ئەگەر گۆڕان بە تەسەوری من بیەوێت ڕیفۆرم بکا من قەناعەتم وایە هەنێ شت هەیە لە خۆیان نابێ بیکا من قەناعەتم وایە ئەو کەوادرانەی کە گۆڕان و ئێوە باسێکە نوێسە لەسەر حکومەت پارە وەرەگرن هەقی ڕەتی کەنەوانێ بۆی ئێوە ئیجبار کەن ڕەتی کەنەوە. باشە کاک شوان دەمەوێت پرسیار لەسەر شتێکی تر بکەم ئەو ئەو بەیاننامانەی پارتی و یەکێتی کە بینیمان دەست لە سەبارەت بە خۆپیشاندانەکان لە سەرەتاوە دواتریش لەم دوایە بەیاننامەیەک دەرچوو کۆمەڵێک مؤشرات لەخۆ گرت یەکێک لەوانە ئاژاوەگێڕ دەستی دەرەکی ئەم بابەتانە تۆ ڕات چی لەسەر ئەو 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 جۆرە خیتابە تەعبیر لە چ تێگەشتنێک ئەمە ئەو جۆرە خیتابە ئەوەیە کە چەند ساڵە بە ئێمەیان ئەفرۆشتەوانێ کە سەرەتا دەستمان کرد بە میدیای ئازاد لە هاوڵاتیەوانێ پێیان ئەوتین ئەمە دەستی دەر و دراوسێیە من جارێکیان لەگەڵ کاک نێچیرا دانیشتم پێم وت وتم کاک نێچیر ئێستا ئێمە لەوە دەرچووین پێمان بڵێین دەستی دەر و دراوسێ چونکە هاوڵاتی زۆری لێ ئەفرۆشرێ بووین بە دەستی سی ئای ئەی بەڕاستی من هەستەکەم ئەو ئیتیاماتانە ئەساسی نییە و کاک ئازاد تۆ ڕات چیە؟ ئەو ئەو بەیاننامە ئەو دوو بەیاننامەی کە هەردوو مەکتەبی سیاسی یەکێتی و پارتی دەریان کرد جێگەی ڕەخنەی بەشێک بوو لە نوخبەی سیاسی و لە نوخبەی ڕۆشنبیر و ئەمە سەرەڕای ئۆپۆزیسیۆنیش ئەو دوو ڕەخنەیە کە من پێم وتی باسکردن لە ئاژاوەگێڕ بۆ دەستی دەرەکی تۆ ئەزانی چی ئەزانی چی با یەک شت بڵێین من جارێ ئەوەی دەستی دەرەکی تیایە تیا نییە من ئێستا لەسەر ئەو قسە ناکەم من مەوقیعێکی سیاسیم وەکو ئەو ئازاد نیم مەوقیعێکی سیاسیم هەیە هەموو قسەیەکمان تەسیلاتی خۆی دائەنێ لەسەر کۆمەڵێک مەسائیلی ئەم هەرێمە لەبەرئەوە ئەمە دێڵینەوە بۆ وەختێکی کە و ئەو ئەو تەرحەم دا بە کاک شوان ئۆکەی ئەمە دێڵینەوە با قسەکەی تۆ وابێ هەتا ئەو کاتەی ڕۆژێک دێت کە ئەتوانین بە داتا و بە بەڵگەوە قسە لەسەر ئەو مەسەلە بکەین ئێستا وازی لێ دێنین سەبارەت بەوەی کە ئەمە ئاژاوەگێڕە یا ئاژاوەگێڕ نییە لە ڕۆژی یەکەم لە حەڤدەی مانگدا چەند هەزار کەسێک لە بەردەمی بەردەکی سەرادا کۆبووەوە بەڵام ئەو هەموو چەند هەزار کەسە نەچووە سەر لقی چواری پارتی وێنەکان ماون ڕەنگە سەد دوو کەس ئەقساکەی نازانم ئەگاتە چەند. وەرە من لە تۆ ئەپرسم ئەو دووەم بۆ لێک کەرەوە ئەوانەی لەبەر دەچی سەرا بە پێی قانوون کە ئیجازەی تەجەموعیان وەرگرتبوو نەک موزاهەرە تەجەموع کۆبوونەوە لە شوێنێک موحەدەد و کەسانێک هەبوون ئیجازەیان تەقدیم کردبوو مەسئولیەتی پاراستنی ئیتجاه و فۆرمی تەجەموعەکەیان وەئەستۆی خۆیان گرتبوو. ئەمانە چۆن لێکە دەیتەوە ئەمانە کە چوونە ئەوێ چۆن لێکە دەیتەوە یعنی ڕەنگە لە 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 بەرامبەر هات و هاواری معارەزەدا کە ئیستغلالێکی زۆری کرد ممکنە لە مفرەدەیەکدا بە نەوعێک بەکار هاتبێ بەڵام بێگومان ئەوانەی هەڵیان کوتایە سەر لق وەکو ئەوان نەبوون کە لەبەر دەچی سەرەدا مانەوە و درێژەیان بە تەجەموعی خۆیان و خیتابی خۆیان و شیعاردانی خۆیاناندا من ئێمە ئێمە ئەگەر ئەگەر لە بەیاننامەی حزبێک لە حزب ئی حزب حزبەکەی خۆم بە تایبەتی وتومانە گێرە شێوێن ئەمە دوای ئەوە ئیتر ئەو مستەڵەحە کۆتایی پێهێنرا و بەڵام لە ڕاستیدا ڕەنگە ئەوانەی بەردەکی سەراش بڵێن کاکە جا بۆ ئێمە تێکەڵەکەن لەگەڵ ئەوان بۆ تێکەڵمانەکەن لەگەڵ ئەوانەی کە چوون توندوتیژیان کرد ئێستا مستەڵەحی توندوتیژی بەکاردەهێنرێ و لەو بابەتانە بەڵێ. بەڵێ زۆر سوپاس کاک شوان ملاحەزەکەت هەیە لەسەر بەڵێ وەڵی ئەزانین چی با نەگەڕێینەوە سەر ئەو بیدایەتە چونکە بیدایەتە زۆر قسەی لەسەر کراوە من پێم وابێ کاک ئازاد هەر قسەیە بکەین لەسەر حەڤەی مانگ بەرپرسیارێتیەکی گەورە ئەکەوێتە سەر شانی ئەو مۆسەساتە ئەمنیانەی لێرەن خۆپیشاندانێ هەیە بۆ بەردەم شوێنە حەساسەکان ناگری بە هێزێکی زۆر کە نەگیرابوو مەعلەسەف و دوایی من خۆم لەوێ بووم دوایی وەجبەی دووەم هین هاتووەمانە. هێزی تر هاتووەمانە ئەوە یەک دوو من پێم وابێ ئەبێت ئەو مەفهومە لە ناو بارەگە مەفهومی ئێمە بۆ بارەگاکانی حیزب بگۆڕێت چیتر ئەمە نەبێتە سوکنای عەسکەری بەڕاستی مەفهومی بێ کاکە لە باتیەوەی کە تۆ حەرسی لە بەردەم دانەی گوڵی لە بەردەما بڕوێنە بێتە هۆڵی شانۆ بێتە هۆڵی ڕۆشنبیری و ئەوانە وە کۆتایی بەمە بێنرێت هەموو جارە ئێمە لەسەر بارەگایەک لە کەلارەوەی کەین بە شەڕ هەموو کوردستانێک دێتەوە لە سەر کۆمەڵی خانوو لە قەڵادزێوەی کەین بە شەڕ هەموو کوردستانێک دێتەوە ئەوە باشترین نوقتەی وەرچەرخانە کە یەکێتی و پارتی چیتر مەفهومی وا نەزان هەیبەتی هەموو حیزبەکان لە مقەڕێکایە هەموو مقەڕەکانی کوردستان من زۆر بە ڕاشکاوانەی ئەڵێم خوێنی مناڵی چەم شارە و هەموو کوردستان ناژی. کاک شوان یەکێک لەو ڕەخنانەی کە ڕووبەڕووی نوخبەی ڕۆشنبیر و میدیای ئەهلیە بێتەوە لە کوردستان ئەوەیە کە تەعامولێکی مەنفەعیانە و هەندێک جاریش دەستەوازەی بازرگانیانە لەگەڵ خەبەر و ڕووداواکەن بۆ بەدەستهێنانی نسبەتێکی زیاتر لە خوێنەر و فرۆش لە ڕۆژنامە و گۆڤارەکانە و ئەمە وا ئەکات کە وێنەیەکی ڕاستەقینەی واقع نەگوازیتەوە. بەڵێ ئەزانی لەم بەڵێ سەیری کە لەم وەرچەرخانانە بە تایبەت ئێستا کوردستان لە وەرچەرخانە ینی شوێنێکی حساسە وەختێکی حساسە یا لە سەردەمی انتخاباتە وەختێکی حساس بوو ئەو وەختانە بەڕاستی ئینسان وەکۆڵێ لەو بوارانە تاقیبێتەوە لەو کاتانە تاقیبێتەوەێ من لەم کاتانە من تحملی بەس مۆسەسەکەی خۆمەکەم تحملی هیچ مۆسەسێکی کە ناکەم وەکو ئاوێنە توانی لە بەڕاستی لەبەر شارێ شتمان نەکردووە بەدەیان شتمان نەبووە ئێستا شەیڵێم تیراژ دەیدەکەمان یەکانە 20هزار و 25هزار وانە کە ئێستا حەوت و نیو هەشتە بەڵام نەمان کردووە تەجیلمان کردووە شتمان کردووە بۆ ئەوەی نەبینە ئەوەی کە بڵێن ئەها یەک دەغدەغەی ئیحساسەکەن دوو شاری ئەمانە با بەڕێوە ئەگەر ئاوێنە سەیرکەی هەم هەواڵی تایە زانیاری وردی تایە هەم لەگەڵ ئەوەشا ڕێی جوان جوانی تایە و من لێرەشەوەی ڵێم باوا تێنەگەن کە ئەوانەی لە ئاوێنە ئەنووسێت هەر هەمووی ڕێی خەڵکی خەڵکیش ئۆپۆزیسیۆنە ئێمە چەندین جار من ئێستا شەیڵێم ئەوانەی خڕ ئەوانەی کە قەڵەمی دەسەڵاتن و ئەوانەی کە قەڵەم بەدەستن حەقی خۆیانە ئەوانە ئاوێنەش بە مینبەری خۆیان بزانن لێی بنووسن و لە نەتیجە ئاوێنە بێتەوە جنسی گفتوگۆی کە بۆ هەموومان قسەی تیا بکەین. زۆر سوپاس کاک ئازاد پرسیارێکت لێکەم حەزەکەم تەقیمی تۆ بزانم بۆ ڕۆڵی میدیای ئەهلی لەم خۆپیشاندانە بەس بەر لە وەڵامەکە بدەیتەوە ناوبڕێکمان هەیە و دوای ئەم ناوبڕە ئەتوانی وەڵام بدەیتەوە. هاوڵاتیان ئەڵێن خەڵک دەمانچەی دەرهێناوە. سڵاو بینەرانی بەڕێز کاک ئازاد پێم خۆشە ڕای خۆت بزانم بە کورتی سەبارەت بە ڕۆڵی میدیای ئەهلی لەم خۆپیشاندان و بەرگژانی سلێمانیە. وەڵی لە ڕاستیدا من نامەوێت زۆر بچمە ناو ئەو مەوزوعە چونکە من بنەتیزە منیش زەمیلی سەحەفیەکانم لە کوردستان خۆش ممارەسەی کاری سەحەفیەکەم بەڵام هەمویان وەکو یەک نەبوون هەمویان نەیانتوانی مەسافەیەکی وەک یەک لە تەعامولکردن لەگەڵ خەبەر و لەگەڵ ڕووداوەکان یەک مەسافە. زۆر زۆر باشە زۆر باشە کاک ئازاد زۆر بە کورتی دوا قسەی خۆتم پێ بڵێی هەر شتێک پێ بڵێی دوا قسەم چونکە لە محوەری ئەساسی بەرنامەکەمان مەسەلەی ئەو خۆپیشاندانەی ئێستا بوو من پێم وایە کە خۆپیشاندان حەقێکی قانونیە و ئەبێ پارێزراو بێ و ئیحترامی بگیرێ و ڕێی پێ بدرێ لە چوارچێوەی قانوندا ئەگە قانونەکە بە دڵ بێ یان بە دڵ نەبێت ئەگە قانونەکە ئێستا مولاحەزاتی لەسەر هەبێ هەتا ئەگۆڕدرێ تا دەرفەتی گۆڕانی ئەبێ بەڵام من پێم وایە ئەبێ ئیتر موعارەزە بە تایبەتی سەرکردەکانی موعارەزە واز لەوە بێنن بە تایبەتی کاک نەوشیروان فەشەلی حەرەکەی خۆی بە خەڵک زاڵ نەکات. زۆر سوپاس کاک شوان من شتێکت قەناعەتم مابێ. وایە ئەبێ کاک مەسعود و مام جەلال لە کەلی شەیتان بێنە خوارەوە ئەمانە هاوڵاتی ئەم وڵاتەن ئەوانە ڕۆژانێکی زۆر تێکۆشانیان بۆ کردوون بۆی خزمەتیان بکەن ئێستەش وەختی ئەوە هاتووە کۆمەڵێ ڕیفۆرمی بنەڕەتی بکرێ بۆ ئەوەی ئێمە ئەم قۆناغە بە ئاشتی تێپەڕێنین. بەڵێ بەڵێ بینەرانی بەڕێز ئەوەی کە گوێتان لێ بوو بەرنامەی تەبا و ناتەبا بوو بە میوانداری بەڕێزان کاک ئازاد جوندانی لە پرسراوی مەکتەبی ناوەندی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان و کاک شوان محەمەد سەرنووسەری ڕۆژنامەی ئاوێنە بەخێرهاتنی هەموو لایەکتان ئەکەم زۆر سوپاس بۆ ئێوە کاک ئازاد زۆر سوپاس.